بازاری شێخەڵای هەولێرە هەموو ساڵێک لەگەڵ نزیکبوونەوە لە جەژنی ڕەمەزان خواست لەسەر پێداویستیەکان زیاتر دەکات. پێچەوانەی ساڵانی رابردوو بەهۆی پێنەدانی موچە و کەمی هەلیکار و زیادکردنی نرخی پێداویستیەکان لە بازاردا خواستی هاوڵاتیانی لەسەر پێداویستیەکان کەمتر کردۆتەوە. ئەوەی پارە تا ئێستاکە ڕێوڵە گران بووە لە چاوپار. موچەیی و بێکاری کاریگەری کردوتە سەرخواستی هاوڵاتیان بۆ شتکڕینی زۆر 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 زۆر. وڵای ئێستا ماڵی وا هەیە نان نییە بخوان. ماڵی وا هەیە ئێستا جێگای ئەشای جێژنی نییە بکڕێ، یعنی هیچ شتێک ناتوانێت بکڕێ بۆ جێژن کەلو پەلو ئەو شتانە. یعنی ئەوە وەزە نیەمەتیانە بخوان، نەئیش نە کارێک نەئیش ئەوها ئەشیاشەوە گران بێ لە کوردستان بەعامەتەن بێ کاریە. هەلاقەن یعنی لە باتی ئەوە یعنی کار لە ناو کوردستانیدا بۆ خەرچی بڕەقسێت بە ئەو کرێکارانەی دەرەوە دەینە ناو ناو کوردستان. یعنی ئەگەر هەر ئەوانیش نەڕووناوە با کەمی چەنەوە یان با ڕێگری لێ بکەن بۆ ئەوەی کار لە خەرچی بڕەقسێت. ینی خەلکێکی زۆر ئێستا لە دەرەوەی یعنی لێرە ئیش دەکات هەموو گەنجەکانی خۆمان بئیشن. لە سەرەتای مانگی ڕەمەزان پارێزگاری هەولێر ڕایگەیاند کەوا چەند لیژنەیەکیان پێکهێناوە بۆ چاودێریکردنی نرخی شتومەک و پێداویستیەکان، بەڵام لەگەڵ نزیکبوونەوە لە جەژندا هاوڵاتیان نیگەرانی زیاتر دەردەبڕن و وەک خۆیان دەڵێن بەهۆی زۆری نرخی پێداویستیەکان ناتوانن پێداویستیەکانی جەژن دابین بکەن. سار کیلۆمان دەڕێ دەکرێت سار دەبی کیلۆ کیلۆ کونی بکڕی ئەوە ناتوانانی کە نەبی ناری ئەگەر بەرکت تێدا بوو مرازت ئاسر دەبی دەستبوو هەر شتێک بی هەیە لە بەرکت دەکڕی بۆسکە نەبی بەچدا جگەلەوەی قەیران بەردەوامە لەگەڵ هاتنی جەژنی ڕەمەزانیش خواست لەسەر کاڵاکان زیاد دەبێت بە مەشهەڵاوسانی ئابووری ڕوودەدات. ئەوەش وا دەکات هاوڵاتیان توانای کڕینی پێداویستیەکانیان کەمتر بێت. عەبدولوها بەحمەد کێنێن هەولێر.